زانکۆی کۆیا لە ژێر ناونیشانی کۆنفرانسێکی زانستی تیۆری کردارییەکان بەشێکی زۆری زانکۆکانی هەرێمی کوردستانی کۆکردەوە و فۆکسی کۆنفرانسەکەش تایبەت بوو بە سامانە سروشتیەکان و بەهێزکردنی ئابووری لە بوارە جیاوازەکاندا. تەنها سەرچاوەی بژێوی ژیانی هاوڵاتیانمان نەوت نەبێ، بەڵکو لە ڕێگای پەرەپێدانی زانستە سروشتیەکان ئەتوانین ئابووری ئەو وڵاتە بە پێش بخەین. ئەگەر تۆ توێژینەوەکانت لەلایەنی بایۆلۆجی و کیمیا و مایکرۆبایۆلۆجی و فیزیا و ماتماتیک پێش بکەوێ و پەرەی پێ بدێ، ئەکرێکەوە کارگەکانمان زیاتر پێش بکەون، ئەکرێکەوە تاقیگەکانمان پێش بکەوێ. هەرێمی کوردستان و عێراق خاوەن سامانێکی سروشتی جۆراو جۆرە و لە کۆنفرانسەکەدا بەوردی باسی ئەم خاڵەکرا یەکێک لە بەشدار بووان کە مامۆستای زانکۆی نەی نەوایە و پێشنیازی سوودوەرگرتن لە فرەچەشتنی سامانە سروشتیەکانی عێراقی کردو بەو پێی عێراق جگە لە زێری ڕاش خاوەندەیان سامانی سروشتی دیکەیە. لە ژینگەی کوردستاندا چەندین ئەلتەرناتیڤمان هەیە کە دەکرێت دژبەکەڕوەکان بەکاریان بێنین. بۆ نمونە دەکرێت داری بەڕوو بەکاربێنین چونکە تاریگەسیدی تێدایە. هاوکات دەکرێت سوودی لێور بگیرێ بۆ دروستکردنی چەند کەرەستێکی جوانکاری، وەکو ماکیاژ بۆ ئەوەی کەڕوو لەسەر پێست گەشەنەکە. نەوت بە سەرچاوی سەرەکی داهاتی عێراق و هەرێمی کوردستان هەژمار دەکرێت، ئەوە تا پشکی سەرەکی بودجە بریتیە لە نەوت و ئەمە ژوای کردووە داهاتی عێراق جێگیر نەبێت و هەڵکشان و داکشانی نرخی نەوت بڕیار لەسەر پلانە ستراتیژیەکانی وڵات دەدا و دەرهاوێشتەی کۆنفرانسەکە هاوشێوەی دایان کۆنفرانسی دیکەیە پشتبەستنە بە سەرچاوی دیکەی داهات. بەڵام ڕەنگەم ڕاستپاردەیەش هاوشێوەی ڕاستپەردەکانی پێش و تەنیا پڕکردنەوەی کاغزەکان و بەفیڕۆدانی مەرەکە بێت. دیاری شێخا، کوردستان 24، کۆیە.